سڵاو قوتابیان لەوانەی هەشتەم بوار و مەودای نەخشەی پەلدار باز دەکەین ئێستاکە قوتابیان بزانین ئەو نەخشە پەلدارە نمانەیە بوارەکەی چۆن دیاریەکەین و هەروەها مەودایەکەش چۆن دیاری دەکەین قوتابیان ئەو نەخشەیە پەلدارە دەرێ f ی x ئەکا یەک کەم x کاتێک x بچووکتر بی لە یەکی و دەکا ڕەجی x کەم یەک کاتێک x گەورەتر یان یەکسان بی لە یەک. ئەها قوتابیان بوار سەیری ئەو دوانە کە x بچووکتر لە یەک مەعنای چییە؟ واتە هەموو ئەو ژماران دەگریتەوە کە لە یەکی بچووکترن دەتوانین لە نەخشەکە دابنێین ئەوەیان قوتابیان x گەورەترە یان یەکسانە لە یەک مەعنای چییە؟ واتە هەموو ئەو ژماران دەگریتەوە کە یەکن و وە لە یەکیش گەورەترن کەواتە لەبەرەوە بواری دەکاتە چی قوتابیان؟ بوار دەکا هەموو ژمارە ڕاستیەکان ئەو بواری بەو شێوازە دیارەکەی بەنسبەت مەودای نەخشە مەخشەی پەلدار باشترین ڕێگا دروستکردنی وێنەکەیەتی قوتابیە بابزانین وێنەی ڕوونکردنەوەی چۆن دروست دەکەین تەماشە قوتابیان ئەوە تەوەرەیە کەس ئەوە تەوەرەی y ئەگەر بێین ژمارەکان لەسەری دیاریکەین یەک دوو سێ چار یەک دوو سێ سالب یەک سالب دوو سالب سێ سالب چار بە هەمان شێوە یەک دوو سێ چار پێنج ئەوە سالبن باش قوتابیان بابین چۆن دیاری دەکەین مەرجەکان x بچووکتر لە یەک کەواتە یەکی لەو نەخشەیە دادەنێم لۆی بزانم ئەو نەخشەیە هەتا چێن دەردێ واخود لە چێ لە لای چەپی یەکی هەتا چێندرە تەمان ئێرەکانە یەکە باشە ئەوەتە لەسەر یەکی بازنەکێکە باشە بازنەکە بەتارە لە بۆ ئەو نەخشەیە ئەوە یەک بازنەکە چیە بەتارە قوتابیان باش ئەدی ئەو نەخشەیە ها قوتابیان تەماشای ئەو x ەکە ئەو x ە پلەیەکە واتە هێڵیە چونکە پێش x ەکەی سالبە کەواتە ڕوو لە کەم بوونە ڕوو لە کەم بوون واتە کووە ئەوها دێتن بەڵام ئەو لە ها ئەو یەک قوتابیان ئەو یەک ئەو لای لای چەپی یەکیە ئەو لایە لای دەستە ڕاستە واتە ڕاستی یەکیە بەڵام چونکە پێش x ەکەی سالبە معنای ئەو بکەواتە ئەوها دێتن لۆ دڵنیایی خۆ لۆی بزانی وێنەکەی چۆن دروستەکرێ ژمارەیەک وەگرە لە یەکی گچکەتر بی واتە x بچووکتر لە یەک ژمارە چوگرە لە یەکی کەمتر بیتن لە نەخشەکە دانەوە باشە قوتابیان بۆ نمونە سفری وەردەگرم قوتابیان ئەگەر سفر گچکەتر لە یەک دەتوانم لێرەی دانێم یەک کەم سفر دەکاتە یەک کەواتە سفر و مەرگت یەک دەرچوو معنای بێرەدا دەڕوات ها کاتە قوتابیان وێنە ڕوونکردنەوە کە چۆنە بەو خاڵەدا دەڕە ها ڕوو لە کەم بوونە ئەوە ئەوەندە وێنەی ئەو نەخشەیە کاتێک x بچووکتر بی لە یەک باشە قوتابیان با بێم ئەو جارە وێنەی وەی دروست بکەم x گەورەتر یان یەکسانە بە یەک کەواتە ئەگەر یەکی لەوەی دابنێم قوتابیان یەکی دابنێم یەک کەم یەک تاوان یەکی دابنێم یەک کەم یەک دەکات سفر ڕەجی سفر دەکات سفر کەواتە یەک و سفر واتە ئێرە بازنەکە تۆخە ها لە بۆ ئەو نەخشەی بازنەکە چێ تۆخە قوتابیان ئەو نەخشەیە نەخشەکی ڕەجیە مادام نەخشەیەکی ڕەجە کەواتە یەک لای هەیە یان لە بۆ سەرەیە یان لە بۆ لای ڕاستە یان لە بۆ لای چەپە ئەوە لای ڕاستی خوارەیە پێش x ەکەی چیە موجەبە کەواتە بەرەو لای ڕاستە معنای وەیە لای ڕاستی سەرێ یان لای ڕاستی خوارێ باشە قوتابیان پێش ئەو ڕێگەی چییە؟ موجەبە مادام موجەبە دەکەویتە لای ڕاستی سەرەوە ئەوە دەبیتە وێنەی ئەو ڕێگەی قوتابیان ئەگەر نا بۆ خۆت نمونەی وەگرە تاقیکەوە مەسەلەن x گەورەتر لە یەک ژمارەی وەگرە گەورەتر بی لە یەک ژمارە وەگرە گەورەتر بی لە یەک کەواتە بۆ نمونە دووی وەردەگرم دووی دانێم دوو یەک دوو دووی دانێم دوو کەم یەک ها قوتابیان دووی دانێم قوتابیان ئەگەر دووی دانێم دوو کەم یەک دەکاتە یەک ڕەج یەک دەکاتێک واتە دووم دانا چەند دەرچوو یەک ها بەرامبەری واتە نەخشەکە بێردا دەڕوا باشە توانی بە بەکەرەی خاڵەکە ئێستا بابین ئەمە مەودای دیاریکە قوتابیان ئەمە ئیشمان بە مەودایەکەیتی مەودای دەکاتە چی قوتابیان نزمترینی ئەو وێنە ڕوونکردنەوەی چەندە نزمترینی ئێرۆکانەیە ئێرە بەرامبەر تەوەرەی y چەندە چەندە سفڕە کەواتە لە سفر دەست پێ دەکا هەتا چێندەر چونکە بازنەکە تۆخە لەبەرەوەی کردەوەی داخراوە قوتابیان لە سفر دەست پێ دەکا هەتا چێندەر کەتە بەشی سەرەوەی تەوەرەیە x مادام کەتە بەشی سەرەوە کەواتە سفر هەتا چێندەر هەتا دەگاتە موجب infinity واتە سفر هەتا دەگاتە موجب infinity با بین ئەوەیان بواری چۆن دیاری دەکەن قوتابیان x گەورەتر لە چار گەورەتر لە چار واتە هەموو ئەو ژماران دەگریتەوە کە لە چاری گەورەترن x بچووکتر یان یەکسانە لە چار بچووکتر یان یەکسان لە چار واتە هەموو ئەو ژمارە دەگریتەوە کە چارن و و لە چاری گچکەترن کەواتە معنای وێ بواری دەکاتە چی بواری دەکە هەموو ژمارە ڕاستەکان. قوتابیان گریمان ئەگەر ئەو یەکسانە ڕەشکەمەوە ها ئەوهام دانە احتیمالە قوتابی وا پرسیارکە برێ ئەگەر x گەورەتر بی ئەوەش بچووکتر بی یەکسانەمان لەگە دانەنا دەبی بڵێین بواری دەکە هەموو ژمار ڕاستەکان جگە لە چاری باشە قوتابیان ئەگە یەکسانی لەگە نەبوو بەڵام ئەویان یەکسانی لەگە دەکەواتە لەبەرەوە بواری دەکەم ژمار ڕاستەکان ئیوەش ئەگەر ئەو یەکسانم ڕەش کردباوە دەمگۆ بواری دەکەم و ژمار ڕاستەکان جگە لە یەک ئەدی لە بۆ مەودا باشترین ڕێگە وێنەکەیەتی قوتابیان با بزانین وێنەی چۆن دروست دەکەین ئەوە تەوەرەیە کەس تەوەرەی y ئەوە ژمارەکان لەسەری دیاری دەکەم چۆن یەک دوو سێ چار پێنج بە هەمان شێوە یەک دوو سێ چار پێنج یەک دوو سێ چار ئەو لای سالب بە لای دەستە چاپ خوارێ سالب بە سالب یەک سالب دوو سالب سێ سالب چار. دێم ژمارەی وەردەگرم قوتابیان بابزانین یەکەم جار ئەو نەخشەیە ئەگەر چاری دابنێمەوە لەوەی چار کەم چار دەکات سفر کەواتە ئەگەر چاری دابنێمەوە یەک دوو سێ چار ئێرکانە چارە چاری دابنێمەوە بازنەکە بە تارە لەوەی x گەورەتر لە چار واتە لای ڕاستی واتە هەموو ئەو ژمارە دەگریتەوە کە چنە گەورەترن لە چاری بۆ نمونە ئەگەر پێنجی دابنێم ئەگەر نا بەو شێوازە قوتابیان ئەو x ە پێشی موجەبە واتە ڕوو لە زیاد بوونەوە یعنی ئەو ها دەڕوە بەڵام لە چێوە لێرەوە بەها چونکە ئێرە ئەوە چارە ئەو لای ڕاستی چاریە ئەو لای چەپی چارە کەواتە بڕوو لە زیاد بوونەوە دواتە دەتوانم یەکسەر وێنەکە بەو شێوازە بکەم باشە لەو دڵنیایی خۆ ژمارە چێ بگرە بۆ نمونە پێنجی وەردەگرم ها پێنج پێنج کەم چار دەکا یەک ها پێنج وەگرم بەرابەر یەک ها دیقەت کەن قوتابیان کەواتە بزانە وێنەکەم ئەوە ڕوو لە زیاد بوونە چونکە ئەو x ە پێشی چییە موجەبە لای ڕاستی چاری لۆک دەرم لای ڕاست چونکە x گەورەتر لە چار کەواتە لای ڕاستی با بێم ئەو نمونەیە وەربگرم ئەو جارە قوتابیان ئەگەر بێم ئەویان وەربگرم ئەویان بابزانین دەکاتە چی؟ x بچووکتر یان یەکسانە لە چار کەواتە مادام یەکسانە لەگەدەیە دەتوانم چاری لەوەی دانێم باشە با چاری لەوەی دانێم لە جێ x ەی چار کەم چار سفر ڕەگی سفر دەکات سفر کەواتە لە بۆ چارەگەی لەو نەخشەی خوارێت تۆخم باش ئەوەیان x گەورە ئەوە قوتابیان ئەو x ە پێشی چییە سالبە مادام ئەو x ە پێشی سالبە معنای وێ ڕەگەکە بەرەو لای چەپە لێرەوە لە چاری بەرەو چەپی چاری یان سەرەیە یان خوارەیە باشە قوتابیان یان سەرەوەیە یان خوارەیە یعنی بەو شێوازە یاخود بەو شێوازە قوتابیان پێش x ەکەی پێش ڕەگەکەی چییە موجەبە مادام موجەبە دەکەوێتە چێنە دەکەوێتە بەشی سەرەوە ئێستا کەواتە ئەویان مەودای دەکاتە چی قوتابیان مەودا نزمترینی ئێرە ئێرە بەرامبەر y چەندە سفرە ها ئێرە نزمترینیتی بەرامبەر y سفرە کەواتە لە سفرەوە دەست پێ دەکا چونکە بازنەکە پڕە لێ لای سفری داخراوە کەتە بەشی سەرەوە دەکاتە چی دەکا موجب infinity ئەوە بوار و مەودای پەلدار بەو شێوازە دیاری دەکەین باشە قوتابیان ئەوە بوار و مەودا ئەها قوتابیان ئەگەر گریمان ئێستا ئەو نەخشەیە بگۆڕم f x بکاتە هەر ئەو نەخشەیە دەرم x کەم چار کاتێک x گەورەتر بی لە چاری باشە دەرێم سالب ڕەگی دووجای با سالبەکیش بخمە ناوێ چار کەم x x گەورەتر بی ئەوە بچووکتر بی لە چاری ها قوتابیان چونکە دووشتم لێ زیاد کرد دووشتم گۆڕانکاری تێدا کرد یەکەچیان ئەوە یەکسانە لەگەدا و یەکسانەکەم لابرد یەکەچیان ئەوە موجە بۆ ئەوە کردمە سالب باشە تەبعەن ئەگەر بین بواری دیاریکەین بواری دەکاتە هەموو ژمار ڕاستەکان جگە لە چار واتە چار لە بواری نەخشەکەدا نییە چونکە یەکسان x گەورەتر لە چار واتە ئەو ژماران دەگریتەوە کە گەورەترن لە چاری x بچووکتر لە چار واتە ئەو ژماران دەگریتەوە کە بچووکترن لە چاری کەواتە چاری تێدا نییە واتە بوار دەکەم ژمارەکان جگە لە چار ئەدیگە بین مەودای دیاریکەین تەماشەکەنە قوتابیان وێنەکەی چۆن دروست تەوەرەی y تەوەرەی x ئەو ژمارە یەک دوو سێ چار لەسەر چاری بازنەکەکەی قوتابی ها بازنەکە بە تارە لەوەی ئەها قوتابیان ئەو x ە پێشی چییە موجەبە کەواتە ڕاستی چاری ڕوو لە زیادون واتە بۆ شێوازە دەڕوە ئەدی ئەوەیان قوتابیان پێش x ەکەی سالبە یعنی بەرەو چەپە بەڵام چەپی سەر یان چەپی خوارێ چونکە پێش ئەوەی چییە سالبە کەواتە دەکەوێتە خوارێ وێنەکە بەو شێ ها قوتابیان وێنەکە بەو شێوازە دەدێ ئەدی مەودای دەکاتە چی قوتابیان مەودا مەودا ئەو کەتە بەشی خوارەوە کەتە چێنەر بەشی خوارەوە واتا مەودا دەکاتە سالب infinity هەتا چێندە نزمترین سالب infinity هەتا ئێرکانە ئێرە بەرامبەر y چەندە قوتابیان بەرامبەر y دەکاتە سفر واتە هەتا دەگاتە سفری سفری تێدا نییە یەکگرتن ئەو جارە لە سفرەوە کەتە بەشی سەرەوە لە سفرەوە هەتا چێندە هەتا موجب infinity. باشە قوتابیان ها ئاگادار بن تێبینی ئەو شتە بکەن قوتابیان مەودا ئەوە کردە بەشی خوارەوە کاتە دەرێم سالب infinity هەتا ئێرە ئێرە بازنەکی بەتارە لێرە بەرامبەر y چەندە قوتابی ئەگەر نەشزانی جوتە ڕێکخراوی جوتە ڕێکخراوی ئێرە بنووسم چەندە چار و سفر ها لێرە نرخی y چەندە لێرەکانە سفرە کەواتە مەودا سالب infinity هەتا دەگاتە سفری یەکگرتن سفری تێدا نییە سفر هەتا چێندەر هەتا دەگاتە موجب infinity قوتابیان کەواتە دەتوانم مەودا بەو شێوازە بەو زاراوەیە بنووسم مەودا بڵێم دەکاتە چی هەموو ژمار ڕاستەکان جگە لە چی جگە لە سفر ئەوجا لەبەرەوە باشترین ڕێگاوێ لۆ دیاریکردنی بوار و مەودا لەو باریکنی مەودایەکە وێنەکە لە هەمویان ئاسانترە و باشترە بەڵام دیقەت کە وێنەکە چۆن دروستی دەکەی باش قوتابیان با بینەوە پرسیارە تاوتێ بکەیت لەسەر بوار و مەودا x بچووکتر لە سفر x گەورەتر یان یەکسان لە سفر کەواتە معنای وێ بواری دەکە هەموو ژمارە ڕاستێکە کێشەمانە لەوەی باشە بواری دەکاتە چی هەموو ژمارە ڕاستیەکان x گەورەترە بچووکتر لە سفر واتە هەموو ژمارەیەک تۆ گچکەتر لە سفری x گەورەتر یان یەکسان لە سفر واتە سفر و ئەو کەوا لە سفریش گەورەترە ئەدی لە بۆ مەودای قوتابیان یەکسەر وێنە ها وێنەی ڕوونکردنەوەی دروستکە ئیشەکەت زۆر ئاسان دەبیتن x قوتابی ئەو مەرجانە و ژمارە چەندن سفرن کەواتە لەسەر سفری یەک دوو سێ چار بە هەمان شێوە بەڵێ سالب یەکسان و سالب سێ یە سالب یەکسان و سالب سێ سالب چار لەسەر سفری قوتابیان بازنەکەم هەیە بۆ شێواز ئەوە بازنەکەی لە بۆ x بچووکتر کەواتە بەتاڵە باشە قوتابیان بازنەکە چێ بەتاڵە بچووکتر قوتابیان نەخشەی دووجا f x بکاتە x توان دوو وێنەکەی چۆن بوو کاتی خۆی باسمان کرد وێنەی نەخشەی دووجا چۆن بوو بەو شێوازە بوو باشە قوتابیان وێنەکەی چ بوو بەو شێوازە بوو ئێرە چەندە ئێرە سفر باشە قوتابیان دەرێ x بچووکتر کەواتە لای چەپی سفڕی یعنی ئەوە نا ئەو لای لەگەدای ئەو لای ڕاست ئەو لای چەپ یعنی ئەوەندەی لەگەدانیە کەواتە لای چەپی مانای چێ قوتابیان واتە ئەوە دەبیتە وێنەکەی ئەوە وێنەی پلە دووەکەیە ها x بچووکتر لە سفر x توان و پێشی موجەبە بەرەو سەرێ نیوەیە ئەگەر مەسەلەن تەنها ئەوها بێ f x کاتێ x توان دوو واتە هەردوو لای ها قوتابیان ئەوها باشە x توان دوو بەڵام مادام بچووکتر لە سفر لای چەپی کەواتە لایەکی ئەو وێنەی وەمان دروست کرد ئەدی قوتابیان وێنەی وەی چۆنە x گەورەتر یان یەکسانە سفر واتە سفر و یەکسانە بە سفر باشە قەزدی چییە سفر و یەکسانە بە سفر مادام یەکسانە لەگەڕا سە سفرەکەی تۆخە باشە قوتابیان سەر سفرەکەی نا ببورن ببورن قوتابیان سە سفری نانا دێم سفری دادەنێم و قوتابیان ها ئەوە ئەگەر سفری چونکە یەکسانی لەگەڵە سفری لێرە دادەنێم و قوتابیان ئەگەر سفری دانێم و چەند دەکەم ئەگەر سفری دانێمەوە لە جێ یەکسەکەی دوو کەم سفر دەکات دوو ها قوتابیان تەبی تێبینی کە ورد بین لەگەڵی کەواتە هەمزانە قوتابیان کەواتە ئەو بازنە تۆخە چونکە یەکسانە لەگەڵا بازنەکە تۆخەکە لە چەندە سفر و دوو یەکسەکە سفرە وایەکە دوو یەک دوو کەواتە ئێرە بازنە تۆخەکەیە باشە قوتابیان ئێرە چیە بازنە تۆخەکەیە قوتابیان ئێرە بازنە چی چیە بازنەکی بەتارە ئەی قوتابیان ئێرکانە دوو کەمی x وێنەکەی چۆنە قوتابیان ئەو وێنەیە پێش x ەکەی چییە سالبە واتە ڕوو لە کەمبوون ڕوو لە کەمبوون یعنی چی ها قوتابیان تەماشای دەستم بێ دەستم دێتە خوارێ بەڵام x گەورەتر کەواتە لای ڕاستی یعنی ئەگە بۆ من ئەوها بوایە f x بکاتە دوو کەم x وێنەکە چۆن بوو تەماشا قوتابیان ئەوها بۆ نییە ها ڕوو لە کەمبوونە کەواتە لێرکانە چونکە دەرێن x گەورەتر کەواتە ئێرە لە سفری لای ڕاستەکەی کەواتە لێرەوە چی لێ دێتن دێتە خوارێ باشە قوتابیان ئەوە بەرەو خوارێ دێ کەواتە ئێستا مەودای ئەوە دەبیتە وێنێ ڕوونکردنەوەی ئەو نەخشەیە مەودای دەکاتە چی قوتابیان مەودا ئەوە بەرەو خوارێ کەواتە سالب infinity هەتا چێن دەردێتن ئێرکانە ئەو بازنەی بەتارە بەڵام بەرامبەری خاڵت هەیە کەواتە ئێرکانش بە هەمان شێوە ئەوەش بەرەو سەر ڕۆیشتیا دەکا سالب infinity هەتا چێندە هەتا موجەب infinity ئەوەیان معنای چییە مەودا واتە بریتە لە کۆمەڵی ژمارە ڕاستەکان مەوداشی دەکاتە چی کۆمەڵی ژمارە ڕاستەکە ئەوە هەندێک نەخشەی پەلدار بووکەوە زەرورە گرنگە بوار و مەودای بزانین باشە قوتابیان بەڵام لە وێنەکە ئاگادار بن تۆزێک ورد بن لۆ دیاریکردنی مەودای باشە قوتابیان قوتابیان بوار مەودای نەخشەی پەلدارمان باس کرد ئەچینە سەر بوار مەودای نەخشەی سێگۆشەی قوتابیان نەخشەی سێگۆشەی واتە مەبەستمان. sine و cosine و tan ە sine ی x cosine ی x tan ی x با بزانین بوار و مەودای چۆن دیاری دەکەین قوتابیان ئەگەر بۆ نمونە نەخشەکمانە بی f x بکاتە a sine ی b x یان قوتابیان f x بکاتە a cosine ی b x. ها قوتابیان مەبەستمان a و b مەبەستمان ژمارە بیت مادە ژمارەکە موجەبی یا سالبی سفر نەبی قوتابیان a یەکسان نەبی بە سفر قەزمان لەوەیە باشە تەنها مەبەستمانەوەیە ئەو a ژمارە چی یان موجەبی یان سالبی کێشەمانە لەگەڵی کەواتە بوار هەردووکیان دەکاتە R باشە قوتابیان بواریان R باشە قوتابیان بواری دەکاتە R ئەدی مەودا مەودا بە پێی ژمارەکەی پێشیتی دەکاتە سالب a و موجەب a باشە قوتابیان تەمانەوە ئێستا دێین بە نمونە زیاد باشتر تێدەگەن قوتابیان ئەگەر بێم نمونەک بینمەوە لەسەر بوار و مەودای بۆ نمونە f x دەکاتە دوو sine ی pi x قوتابیان بواری دەکاتە چی؟ بواری دەکاتە R واتە هەموو ژمارێک دەتوانم لە شوێنی ئەو x ە دابنێم ئەدی مەودای دەکاتە چی؟ مەودا ئەو ژمارە ئێرە پێش sine ەکەی چەندە دوو کەواتە مەودای لە نێوان سالب دوو موجەب دووە باشە قوتابیان ئەگەر بێم نمونەچکە وەربگرم f x بۆ نمونە دەرێم سالب سێ sine ی x بۆ نمونە بوار بواری دەکاتە R ئەدی مەودا مەودای دەکاتە چی تەماشای پێش sine ەکەی چەندە سالب سێ کەواتە معنای مەودای لە نێوان سالب سێ و موجەب سێە باشە قوتابیان ئەو بەنسبەت sine ی بابێم یەک دوو نمونەش لەسەر cosine ی بینەوە بۆ نمونە دەڵێم f x قوتابیان f x دەڵێم دەکاتە cosine ی pi x لەسەر دوو بۆ نمونە f cosine ی pi x لەسەر دوو کاتە بوار دەکاتە R هەموو ژمارێک دەتوانم لە شوێنی ئەو x ە دابنێم قوتابیە هیچ کێشەم لەگەڵی نییە کەواتە بوار دەکاتە هەموو ژمار ڕاستەکان ئەدی مەودا مەودای دەکاتە چی پێشی چییە سالب ئەوە پێشی موجەب یەکە کەواتە مەودای لە نێوان سالب یەک و موجەب یەکە بێم نمونەچکە وەربگرم f x بکاتە سالب pi cosine ی x بوار دەکاتە R ئەدی مەودا سالب pi یە pi ژمارەیە قوتابیان دەکاتە چی سالب pi هەتا دەگاتە موجەب pi ئەوە دەبیتە مەودای نەخشەی cosine ی باشە قوتابیان ئەوە بەنسبەت sine و cosine زۆر زۆر ئاسانە بەنسبەت sine و cosine قوتابیان دێم نمونەی tan ی وەردەگرمەوە جارە f x بکاتە tan ی x قوتابیان با بزانین tan ی x بواری دەکاتە چی tan قوتابیان دەکاتە sine ی x لەسەر cosine ی x باشە مادام ئەبێتە نەخشەکی کەرتی کەواتە ژێرە یەکسان دەکەم بە سفر cosine ی x یەکسانە بە سفر ئەمە کاتی خۆی پێشتر باسمان کرد وتمان ئەگەر cosine بکاتە سفر ئەو گۆشەیە دەکاتە چی ئەو گۆشەیە دەکاتە چی x یەکسانە بە pi لەسەر دوو کۆ n pi n دانێ لە چی integer number واتە یان دەرێن n دانێ لە Z واتە ژمارە تەواوەکان قوتابیان ژمارە تەواوەکان کەواتە x ناتوانین ژمارەکە معنی بەو معنەیە برێم cosine ی ژمارەی تاک pi ئەوها بنووسم ها قوتابیان cosine ی ژمارەی تاک ژمارەی تاک با برێم تاک pi لەسەر دوو ئەوە هەمووی دەکاتە سفر قوتابیان cosine ی یعنی بزەبت ئەوە ئەو معنایا دەدا قوتابیان cosine ی تاک pi دابەش دوو سفرە بۆ نمونە دەرێم cosine ی سێ pi دابەش دوو سفرە cosine ی پێنج pi دابەش دوو سفرە cosine ی حەفت pi دابەش دوو سفرە cosine ی بە سالبیش بی cosine ی سالب pi دابەش دوو سفرە cosine ی سالب سێ pi دابەش دوو سفرە ها هەموو ژمارەیەکی تاک pi دابەش دوو cosine ەکەی سفرە لەبەرەوە نابی ژێرەی بکاتە سفر کاتە دەتوانم برێم بواری دەکاتە چ قوتابیان بواری tan ی دەکاتە x کاتێک x یەکسان نەبی بەچی بەوە pi لەسەر دوو کۆ قوتابیان pi لەسەر دوو کۆ n pi n دانێ لە integer نەبوو یان دانێ لە Z قوتابیان واتە لۆ چکە cosine ەکە لە ژێرەیە ئەدی مەودای دەکاتە چی قوتابیان مەودا هەمیشە دەکاتە R. مەودای tan ی هەمیشە دەکاتە چی؟ مەودای tan ی دەکاتە R واتە کۆمەڵی ژمارە ڕاستیەکان ئەوە مەودای tan ی باشە قوتابیان بەنزمە tan ی ئەوە بوار ها چکە cosine ەکە لە ژێر دووبارە تاکی دەکەم قوتابیان cosine ەکە لە ژێرەیە لەبەرەوە دەرێن چی x sine tan دەکا sine لەسەر cosine cosine x یەکسانە بە سفر کەواتە ئەو گۆشەی دەکاتە چی pi لەسەر دوو کۆ n pi لەبەرەوەی مەبەستمانەوەیە ئەگەر cosine بکاتە سفر واتە cosine ی تاک pi گۆشەکە تاک pi دابەشدووە بەو معنای pi لەسەر دوو کۆ n pi باشە قوتابیان کۆ n pi n دانەیە لە چی؟ لە integer number واتە هەموو ژمارە ڕاستەکان کاتێک x یەکسانە pi لەسەر دوو کۆ n pi. دەتوانین بوار بە شێوازەکەش بنووسین قوتابیان ها بوار بڵێن ژمارە ڕاستەکان جگە لە چی؟ جگە لەوەی x بکاتە pi لەسەر دوو کۆ n pi. باشە قوتابیان n دانەیە لە Z بۆ نمونە یان لە integer number قوتابی واتە دانەیە لە ژمارە تەواوەکان جگە لە ئەوەی واتە هەموو ژمارە ڕاستەکان تەنها نەکاتە pi لەسەر دوو کۆ n pi باشە قوتابیان ئەوە بەنسبەت بواری مەودای نەخشەی tan باشە قوتابیان ئەگەر بۆ نمونە وای وا ڕێکات نەخشەی sine هەڵگەڕاوە بوو یان cosine هەڵگەڕاوە بوو قوتابیان fx بکاتە یەک sine ی x ئەویان بواری دەکاتە چی قوتابیە بواری ئەها ئەگەر ئەو sine ە لە ژێری نەبەیە مەسەر لەسەری وایە دەمانگو بواری دەکە هەموو ژمار ڕاستەکان بۆ مەوداشی دەمانگو بەو شێوازە بەڵام ئێستا بواری چۆن دیارەکەن قوتابیە چونکە کەرتیە ژێرە یەکسانەکەین بە سفر sine ی x یەکسانە بە سفر گۆتمان ئەگەر cosine بکاتە سفر گۆشەکەی دەکا pi لەسەر دوو کۆ n pi ئەدەگە sine بکاتە سفر قوتابیان ئەو گۆشەی دەکاتە چی x یەکسانە بەچی بە n pi n دانێ لە integer number یان هەندێک جار دەتوانێت n دانێ لە Z فەرقینی مەبەستمان ژمارەی تەواوە n ەکە باشە قوتابیان کەواتە بواری دەکاتە چی بوار دەڵێم دەکاتە x کاتێک x یەکسان نەبی بە n pi n دانەیە لە integer number باشە قوتابیان ئەوە بوارەکەی بۆ شێوازە دیارەکەی ئەدیگەر مەودای دەکاتە چی قوتابیان مەودا مەودای چۆن دیاری دەکەن قوتابیان ئێرە یەکە ئێرەش پێشی یەکە قوتابیان یەک دابەش یەک دەکاتە یەک مادام ئەو sine ە لە ژێرەیە دەکاتە سالب infinity هەتا دەگاتە سالب یەک یەکگرتن یەک هەتا چێندە؟ هەتا موجەب infinity واتە مەودا دەتوانم بڵێم هەموو ژمارە ڕاستەکان جگە لە ماوەی نێوان سالب یەک و یەک جگە لە چی؟ جگە لە ماوەی نێوان سالب یەک و یەک ئەها قوتابیان لۆ ئاسانکاری ئەگەر ئەو sine ە بە تەنێ بواە ئەگەر ئەوها بواە قوتابیان ئەگەر ئەوها بواە بمانگۆ sine x مەودای دەمانگۆ لە نێوان چەندێ سالب یەک و یەک باشە واتە گەر ڕاستێلەکەی دیاری کرد ئەوە یە سالب یەک ئەوە موجەب یەک وایە دەمانگۆ ئەو دەبیتە بوارەکەی ئەوە دەبیتە بواری ئەوە دەبیتە ئەوە ئەفەن دەبیتە بۆ نمونە ببورن ستونیە قوتابیان وتمان ئەوە ڕاستەلێکی ستونی ئەوە y ئێرکانە موجەب یەک ئێرکانە سالب یەک وتمان ئەو دوانە تۆخن ئەوە دەبیتە بوارەکەی ها ئەوە دەبیتە مەودایەکەی ببورن دەبیتە چی دەبیتە مەودا بەو لەوانێ بەڵام ئەگەر ئەوە سەراژێر بوو یەک لەسەر sine بوو x چی لێ دێ قوتابیان ها مەودایەکە دەبیتە چی دەبیتە بەو شێوازەی لێ دێتن تەوەرەی y ئێرەکانە ئی سال ئێرکانە موجەب یەک ئێرکانەش سالب یەک ها قوتابیان ئەو دوو بازنەیە تۆخە چەند دەبیتە مەودایەکەی ها بەرەو سەرێ بەرەو خوارەوە واتە ئەو نێوانەی نابیتە مەودا ئەو نێوانەی واتە دەرەوەی سالب یەک و یەک ئەو سالب یەک و یەکە لە چێوە یەک دابش یەکە کاتە یەک کەواتە دەرەوەی دەرەوەی سالب واتە دەڵێن سالب infinity دەگاتە سالب یەک یەکگرتن یەکە تا موجەب infinity واتە دەتوانین برێ R جگە لە سالب یەک و یەک دێم نمونەچکە وەردەگرم لەسەر sine ی ئەگەر بێم نمونەچکە شوەر بگرم لەسەر sine ی چۆن دیاری دەکەم قوتابیان زانە ئێستا نمونە لەسەر cosine یش دەهێنەوە ئەگەر بڵێن f x دەکاتە f x بۆ نمونە دەڵێم دوو لەسەر sine ی x بواری دەکاتە چی قوتابیان بوار دەرێم sine ی x یەکسانە بە سفر کاتە و گۆشەی دەکاتە چی؟ دەکاتە n pi n دانەی لە integer number واتە بوار دەرێم x کاتێک x یەکسان نەبی بە n pi n دانێ لە integer number. باشە قوتابیان بوار یانیش دەتوانم بڵێم هەموو ژمارە ڕاستەکان جگە لەوەی x بکاتە n pi قوتابیان n دانێ لە integer number ئەتوانم وا بڵێم ئەدی مەودای دەکاتە چی ها قوتابیان دیقەتی مەودایەکە بکە ئەوە دوو ئێرە یەکە دوو دابەش یەک دوو دابەش یەک دەکاتە دوو کەواتە بزانە دەرەوەی سالب دوو موجب دوویە دەرەوەی سالب دوو موجب دوویە واتە دەڵێم سالب infinity دەگاتە سالب دوو یەکگرتن دوو هەتا موجب infinity واتە مەودا دەکرێ بڵێم هەموو ژمارە ڕاستەکان جگە لە ماوەی نێوان سالب دوو موجب دوو یعنی تەنها ماوەی نێوان سالب دوو موجب دوو هەر نییە باشە قوتابیە ئەگەر بێم بۆ منە cosine ەکەش وەربگرم بازانم هەلگەڕاوی cosine cosine یش وەربگرم ئەگەر cosine ەکە لە ژێرەی بی لەوانەیە تۆی قوتابی ئەو پرسیارت لە مێشکی دروست بی بڵێ ئەدیەگەر بۆ نمونە cosine ەکە کەتە ژێرێ f x بۆ نودرم یەک لەسەر cosine ی x ها قوتابیە یەک لە sine ئەوجار دەرم یەک لەسەر cosine cosine ی x یەکسانە بە سفر کەواتە ئەو گۆشەیە دەکاتە چی یەکسانە pi لەسەر دوو کۆ n pi n دانەیە لە integer number واتە بوار دەڵێم x کاتێک x یەکسان نەبی بە pi لەسەر دوو کۆ n pi n دانەیە لە integer number واتە دەتوانم بڵێم بوار دەکاتە چی دەکاتە هەموو ژمار ڕاستەکان جگە لە چی جگە لەوەی x بکاتە pi لەسەر دوو کۆ n pi n دانەیە لە integer number باشە قوتابیان ئەدی مەودا مەودای وەکو هەیە بزەوت قوتابیان بە هەمان شێوە یەک دا ئێرە پێشی یەکە یەک دا بەشێ ئەگە بۆ نە سالب یەکی عزەکەی با بیکەینە سالب کێشەمان نیە لەگەڵی سالب یەک دا بەش یەک دەکاتە سالب یەک دا بەش یەک دەکاتە سالب یەک معنای وێ دەرەوەی موجب یەک و سالب یەکە دەرەوەی موجب یەک و سالب یەکە واتە دەرەی سالب infinity ەتە دەگاتە سالب یەک یەکگرتن یەک هەتا موجب infinity یان دەتوانین بڵێن چی دەتوانین بڵێن هەموو ژمار ڕاستەکان جگە لە ماوەی نێوان سالب یەک و موجب یەک باشە قوتابیان جگە لە ماوەی نێوان سالب یەک و موجب یەک هەر ئەو پرسیارە بۆ نمونە ئەگەر بیکەینە cosine قوتابیان بڵێن f x دوو لەسەر cosine ی x باشە بوار بواری دەکاتە چی ها cosine ەکە لە ژێرێ نفسی بواری هەیە واتە دەتوانم بڵێم بوار دەکاتە هەموو ژمار ڕاستەکان جگە لە چی جگە لەوەی x بکاتە pi لەسەر دوو کۆ n pi جگە لەوە کە n دانەی لە integer number یان دانەی لە ژمارە تەواوەکان n دانەیە مەبەستمان ژمارەی تەواوە قوتابیان باش ئەدی مەودای دەکاتە چی مەودایەکەی قوتابیان مەودا باش ئەو ئێرە سەرەی دوو ئێرەکانە موجەبیەکە دوو دابەشی یەک ئێرە پێشی یەکە دوو دابەش یەک دەکاتە دوو کەواتە دەرەوەی موجەب دوو دەرەوەی سالب دوو واتە مەودای دەکاتە هەموو ژمار ڕاستەکان جگە لە ماوەی نێوان سالب دوو موجەب دوو باشە قوتابیان جگە لە ماوەی نێوان چی سالب دوو موجەب دوو ئەوە بوار و مەودای نەخشە سێ گۆشەیەکان ئەوەی کەوا لە بۆ تۆ لە بۆ تۆی قوتابی زەرورە باشە قوتابیان ئەوە نەخشەی پەلدارمان باس کرد نەخشەکانی کەمان باس کردەوە نەخشەی پەلداریش نەخشەی سێگۆشەیشمان دیاری کرد بوار و مەودا ئەوەی کەوا زەرور بوو لە وانەیەدا کەوا باسمان کرد طبعا نمونە زۆرە گە بێ مەسەلەن نمونەی تر بینینەوە باشە قوتابیە بەڵام دەکرێت ئەوەندە لە بۆ تۆی قوتابی لۆی ئاشنایت هەبی لەسەر دیاریکردنی بوار و مەودا گرنگ دیاریکردنی بوار و مەودا جە نەخشەکە چۆن دەیگۆڕی ئەتوو هەوڵدە بوار قوتابیان بزانە x کامە ژمارە وەردەگرێت ئەو ژمارەی وەربگرێت بتوانین لە شوێن x دابنین ئەوە مانای بوار دەگەێنێتن کەواتە لە بواردا هەیە ئەوەی هەر ژمارەیەکی بەهای x هەر بەهایەکی x نەمانتوانی لە شوێن x ەکە دابنین مانای لە بواری نەخشەکەدا نییە مەودا ئەو بوارانەی کە لە ئەو ژمارانەی کە لە بواردا هەیە توانیمان لە x ەکە دابنین چیمان لە بۆ دەردەچی پێی دەوتێت مەودای نەخشەکە باشە قوتابیان بەنسبەت نەخشە سێگۆشەیەکانیش ئەو نمونانەمان باس کرد هیوای سەرکەوتتان لە بۆ دەخوازم هیوادارم هەمیشە سەرکەوتوو بن بەنسبەت بوار و مەودا تاوەکو. ئێرە بەسە دەکرێت نمونەی تریش بینین ئینشاءاللە لە ڤیدیۆی داهاتوو کورتە ڤیدیۆیەکە هەوڵدەم نمونەی زیاتر نمونەی جیاوازتر بوار و مەوداتان لە بۆ دیاریکەم باشە قوتابیان لەشتان ساغ بێ و زۆر سپاستان ئەکەم.